پێدەچێت شۆفێرانی سنووری پارێزگای سلێمانی لە ساڵی 2015 دا هێندەی بیریان لای قەیرانەکان و نەبوونی موچە بووە. هێندە بیریان لای ئەوە نەبووە کە سەرپێچی تۆمار بکەن یاخود سزاکان و کامێراکانی چاودێریش نەیانتوانیوە ژمارەی سەرپێچیەکان کەم بکەنەوە. بەتەنها لەم ساڵدا شۆفێرانی سنوورەکە 270,000 سەرپێچیان ئەنجام داوە. بە شێوەیەک تەنها لە ڕێگای کامێراکانی چاودێریەوە 92,000 ئۆتۆمبیل لە کاتی تیژڕەویدا وێنەی گیراوە و بە بڕی 6,73 ملیۆن دینار پسۆڵەی سەرپێچی بۆ شۆفێران کراوە. ئاماری کار و چالاکیەکانی کامێرەکانی چاودێری لە ساڵی 2015 دا لە ڕێگاوانەکانی دەرەوەی شار زیاتر بووە لە ناو شار. کۆی ئۆتۆمبیلانی کە بە کامێرەکانی چاودێری وێنە گیراون لە سنووری پارێزگای سلێمانی واتە لە ڕێگاوانەکانی دەرەوە 51,389 و لە ناو شار 39,876 کە کۆی گشتی 91,265 دەکات. ڕووداوەکانی هاتوچۆ لە ساڵی 2015 دا لە پارێزگای سلێمانی بە شێوەیەکن بەهۆی 974 ڕووداوەوە 2,625 هاوڵاتی بریندار بوون و 215 هاوڵاتیش گیانیان نەدەستداوە، کە سێ لەو هاوڵاتیانە لە شەقامی مەولەوی ناوەڕاستی شاری سلێمانی کە جووڵە و خێرایی ئۆتۆمبیل تێیدا زۆر کەمە بە ڕووداوی هاتوچۆ گیانیان نەدەستداوە. ڕێژەی ئامارەکان بە بەراورد بە ساڵی 2014 ڕێژەی گیان نەدەستدان زیادی کردووە و لە 2014 دا 140 هاوڵاتی بە ڕووداوەکانی هاتوچۆ گیانیان نەدەستداوە. گەنجەکە زۆر زۆرە، ئیشارەتی بوو هەڵەکەی ڕۆژە ڕێیەکە ڕۆ ئیشارەتی بوو هەڵەکەی لە نۆخۆی پیاکە لێتەدا ئیشارەتی لایەتی فول هەڵەکات چاو لە دنیاوە نیە خۆی و پیاکێشێ ئەلە هەڵەکاکە نەمزانیوە بڕ لەو شەسێ بەوە بەفر بارانە جادە ئاخزیە سیارا خزیە سەر ڕوە سەوبی سەر ڕوە یعنی سۆب ناگرێ جادە خزە تازە لە سەرەتاین ئەوە زۆر ئیسفادەیەکێ بێت بۆ کوچۆنڵی تا بێنە سەر سکەکە بێنە سەر سکەکە باشترە ئەو بۆ ئێمە یعنی هەتا سەر بێچێکە نەکەی ئێمە ناینە سەر ڕاستەکە. لە ساڵی 2015 دا هاتوچۆی سلێمانی 55,325 ملیۆن دینار داهاتی هەبووە. ئەم ڕێژەیە بە بەراورد بە ساڵی 2014 داهاتی هاتوچۆ کەمی کردووە و لە 2014 دا هاتوچۆی سلێمانی زیاتر لە 71 ملیارد دینار داهاتی هەبووە. پێشتر بەڕێوەبەراتی هاتوچۆ دەیتوانی لە 150 داهاتەکەی بۆ بواری هاتوچۆ خەرج بکات، بەڵام لە ئێستادا بەپێی ڕێنمایەکانی وەزارەتی دارایی دەبێت سەرجەم داهاتەکە بۆ وەزارەتی دارایی بگەڕێتەوە. لە ئێستادا لە سنووری پارێزگای سلێمانی زیاتر لە 445,000 ئۆتۆمبیلی جۆراوجۆر بوونی هەیە. ئاوەت مەحموودیان ئارتی سلێمانی.